لۆت نەمام و لۆت نەمام، لۆت نەمایمە پەرچەم شێ، قۆڵێ خۆی هەڵدەوەشاند نەمدەزانی دەستەشێ. ئای ئای لە من و ئای لە شێ، ئای لە لەنجەی مەلەشێ، مەلەک وەک مانگی چاردەم کلی لە چاوان دەچێ. عالەمی شەیدا کردیا ڕاوەستاوە لە دەرشێ، لەبەر سەر کوڵمەی دەمرم لێی دێ بۆنی ڕێحەچێ. خودایە بۆ خۆی دەزانێ دەستی نا لە کەلەشێ، هەڵی دەگرم و دەڕۆم دەچمە دەوڵەتی تورکێ، دەچمە دەوڵەتی تورکێ. لۆد نەمام کچێ لۆد نەمام، لۆد نەمامە چەند جوانە، لۆد نەمام کچێ لۆد نەمام، لۆد نەمامە چەند جوانە، چاوی وەک پیاڵەی مەیە، مەمکی دڵەی گوڵدانە، هەلەبەر یەو چاوەی دەمرم، شینە جەڵای کەزوانە، عالەم کەیفی خۆیەتی، ئەو چاو شینەم پێ جوانە، قیمەتی ئەو چاوانەی، گردە سۆری سیانانە، گردە سووری سیانانە. ئای دەوای دەردمە جەرێ، سینەت عەوزی کەوسەرێ، بابسی سوورە گوڵان بستین، لەبەر دەریێ قامتەرێ. ئای بەیانی زوو ئەو چەندی لە کانیێ ئاوێ بەرێ، خۆی باڵا لەبەر من تا لێی نەکەم نەزەرێ. دوگمەی بەرۆشی ترازان دوو لیمۆی هاتنە دەرێ، لە وەتی لیمۆن دیون زەندم هاتوونە سەرێ. لە دووری بەژن و باڵات وەختە ژیان دڵم دەرێ، بۆت دەفرۆشم سەر و ماڵ خۆ من ناکەم زەرارێ. دەرکەی ماڵم لێ بکەوە دەلێم وەکەم پەنجەرێ، لەگەڵ سافی شەریفی بە بەندان دەستە سەرێ. بۆ سیروان خەیلانی لە عۆدەی لێ مادەرێ، وەردی تازە زاوای با دوشمنی شەق بەرێ، شادی تازە زاوایە و با دوشمنی شەق بەرێ. هەی دل هەی دل لە منت کەوێ قەت ئاوایەم ناکەوێ، پێم خوداوێ زانت بم چاوت وێڵم بۆ خەوێ، ماڵیان لێرە بارەکە یەکسەر دەستان گەوێ، قەت لە عەبدم لی دەچێ بەسەر سیزی ناکەوێ، ماڵیان لێرە بارەکە یەکسەر دەستان گەوێ، لێفە و دۆشەکی مەخمەل بەخڕی بەجێ مالەوێ، کاک ئیمدادی دلوێنم شێروانیشم خۆش دەوێ، پایەدار بێ کاک ئادەم هەک لە ڕوعی بەندەی کەوێ، بۆ ئیبو خەیلانی زەربەی بە دوژمن کەوێ، پایەدار بێت ئیشەڵا خۆش بێ محەمەد تاقانە کێ پێی خۆشە دێمەوێ، کاک ڕێبین گردە سووری بزانم بەندە چی دەوێ، دەبێ عەفلێکی بۆ بکەم یا هیچ کەس دەست نەکەوێ، بەندی ئاوات بۆ دەڵێم کەس نەیدیت بی لە خەوێ، کەس نەیدیت بێت لە خەوێ. ئای بێ وەفا ئای بێ وەفا هەتا کەی بێ وەفایی، بەسیەتی عاشق ڕەنجان یا کاری ناڕەوای، ئۆه دام نە عومری عەزیزم لەسەر تۆ بە خۆڕایی، ئاوی چاو و خوێنی دڵ هیچی نەیمە چۆڕایی، لەو گەرمە خڕەی دایە نیو لیرە سوورە شایی، دینی محەممەد باقا شاوێ لە موسایی، داوام لێکرد بۆ ماچێک بە فارسی کوتی کوجایی، بۆ بلە خەیلانی دەیڵێم مەتا کۆتایی، شاد بێ محەممەد تاقانە هەر دەژین بە تەبایی، بۆ سیروانی زاوایە لێی دەکەم پیرۆزبایی، لە خۆشی ئەو هیمدادەی دەیڵێم وەکو سەفایی، محەممەد ڕۆژبیانی لە بۆی خۆش دەکەم شایی، لە بۆی خۆش دەکەم شایی. ئەی برینانم دەرمانی عەیبت تێدا نەجوانی، هەم ڕەوێنێ دەردانی پڕ نیشانی کوردانی، هەی قەدیمم بە ئەیلوول و ئێستێ کرد بە گوڵانی، وای لەبەر نازی شەوێ ئەگەر دەڕوا بەیانی، ئای لەبەر نازی شەوێ ئەگەر دەڕوا بەیانی، کەت کەمەندۆک و بیزای گاردەنە زنجیرانی، سەرخاترا کاک هیمدادی دایکمم بارگرانی، پێچێت بە کاک بڕوایە خۆی و ماڵ و خێزانی، کاک شێروانی دەدوێنم یاخوا شادە خەیلانی، پایەدار بێ کاک تینۆ بێ هەڵ دەڵێم گۆرانی، لەگەڵ بلا خەیلانی هەر خودا پشتیوانی، شادی تازە زاوایە بێ هەڵ دەڵێم گۆرانی، خودا لێکیان ئەستێنێ جووت لەگەڵ بووکەخانی، یاخوا پیر و خەڕۆ بن تا ڕەفیقی گۆچانی. ئای دەوای دەردم شلێرە کورتێ ماڵ لە هەولێرە و خودایە بۆ خۆی نەزانێ هاتن مانگ و ئەستێرە، خۆشە ماچی ئەو یارەی شەو لەسەر قەلەوێرە، حەزرەتی ئادەم بێنی بێ ئەو کچەی وزە شێرە، قەل باریک چاو وەستێرە، هەر ئەوڕۆ ماوە لێرە و پرسی شێخ و مەلام کرد چاو ڕەش باسی تو خێرە، بۆ سیروانی زاوایە هەڵنایەن دەڵێ شێرە، هیمداد ڕۆژ بەیانی مەشهوورە لەو هەولێرە، محەممەد ڕۆژ بەیانی بۆی دەڵێم ئەم چەند دێرە، شادی کاک دێدەوانی قسمەت هێنام ئێرە، بە عارفی هەر دەڵێم بۆی دەڵێم ئەو چەند دێرە، هەر پایەدار بێ عومەر بە بەندان دەکەم ژێرە، شاخەوان ڕۆژ بەیانی لەو بەندە ژێر ڕادێرە و دەبێ گەعدێکیان بۆ بکەم نەکرابێ لەو هەولێرە و نەکرابێ لەو هەولێرە و. بەندی زام و لەنگاری لەو دەردم بێ خەباری بەندی زام و لەنگاری لە دەردم بێ خەباری ها لە جەرگم قایم کە تەبز و گاز و نشتەری دەگ ڕانیای بە قوربان بێ تا دەستە قەڵە خدری سینگ بەفری تا ژەندەری دەڕۆی دە سەر باڵی دێ وەک کەوێ باچی بەفری ها لە جەرگم قایم کە تەبز و گاز و نشتەری مەمنونی کاک هیمدادم یاخوا بەو زوانە نەمری ئاوە برای کاک ئەمە ئاوە برای کاک ئادەمە ئاوە برای کاک ئادەمە یا ماڵە پێغەمبەری دەستیان بە باڵای بگرێ مەولودی پێغەمبەری مەولودی پێغەمبەری. ئای چارەی ئەو شێت بوونەی من لای تۆیا ڕۆژی عەنم ئەتۆ شێخی مورشیدی و منیش دێوانە کێوانم شێتی دی بە زۆر دێنم منم و خۆم لێت مێوانم بەو شێتیەی لە نێو دەسم ئەویش لە تۆی نەزانم حەقمە سەدێن دە شێت بم بۆ تۆ ئارامی ژیانم بۆ سیروان خەیلانی دانیشتوە شانە بە شانم شاد بێ بلا خەیلانی لێک دەدەم بەندەکانم بۆ هیمداد و ئادەمیا بە برا گەورە و دەزانم بە برا گەورە و دەزانم. ئەنا سەردەکەت بخۆم من بە مزگەوتی واوان لێرە ڕاستێم بۆ دەخۆم من بە مزگەوتی واوان مادام لێرە گیر نەبی خەی تازە هەند و سەڵ هاوان قەلیلت بم عەمرێ من کەربم لە هەتک چاوان بۆ خۆت دەستم ڕاکێشی بۆ سەرکانێ و دەرەوان تازە ببیە مانگ و ڕۆژ بچیانێ وەور و چاوان بە سەر ماڵێ یار دادەم بە قەناسێ سێ تیران پایەدار بێ کاک ئادەم دەیڵێم وەک زاری جاران دەیڵێم وەک زاری جاران. ئای یە شیرینی دەڵێ قەندی خۆ دەڵێ ترێی پەیوەندی بەینێکە لێم دڵمەندی سەید و غەلیفە و مەلا کەتنە داوی کەمەندی ئای لەبەر نازی شەوێ یا لەبەر بازی بەندی سەرسام و تەعجوب ماوم چۆنە بە گونەیوە بەندی بۆ سیروان خەیلانی بژی بە شەرەفمەندی شاد بێ شێروان خەیلانی بە جدی مەرد و ڕەندی بەریتانیم بۆ شاد بێ بە سڵامەتێ کارمەندی بە سڵامەتێ کارمەندی. ئای بۆی دڵم لەو بەندانە یا دنیا دەوران دەورانە ئەیەم لە سەنگە سەریە و بریەم لە سێلەکانە دڵە چاوەکەت دێشێ دڵا دوور بێ لێتانە تازە یارێکم گرتۆ خەڵکی کێلەی سیپانە خۆش بێ بلا خەیلانی خۆش بە ناو خەیلانیانە هەک ئاوەدان بێ سەرکەت یەک یەک و دانە دانە پایەدار بێت ئیشەڵا بۆ ئەو گردە سوریانە کاک ئادەمی دەدوێنم بۆی دڵم لێرەکانە ئەو برای کاک ئیمدادی بە جدی ئەو سەیدانە بێ بەڵا بێ کاک کارمەند قەدری لەسەر چاوانە برا لێکیان نەستێنێ لەگەڵ محەمەد تاقانە لەگەڵ محەمەد تاقانە. ئای ئەمڕۆ یار دوێنێ یار ماندی نەبی کۆنە یار ئەمڕۆ یار دوێنێ یار ماندی نەبی کۆنە یار یارم بارگەی تێناوە سەفەریە بۆ پیراشار دەچمە ڕێ دەگێڕمەوە شیژۆڵەی ناسک و نازار هەردوو کوڵمانی دەمژم ئاویان لێ دێ وەک هەنار بۆ سیروان خەیلانی بەو ناوانە دێنمە خوار کارمەند بەریتانی پایەدار بێ پایەدارێ. ئایا قەدرە لە من بینم یار گران و سەنگینم بەهارم بە دویای شینم هاتم نەرمێ ببینم قەد بریانم لێبایە نەتەکلانەوە برینم ئەم نژی وەک کاکەم مەمێ عاشق بخات و زینم دەنگ دێ لە شیرەکەی بەبارای وانێ دێنم دەم کردەوە ڕۆ بە خاڵ دەکلێنەوە برینم قەد بریانم لێبایە نەدەکلانەوە برینم قەد بریانم لێبایە نەدەکلانەوە برینم ئەبهارە بە دویای شینم ئەم کێوم بێتە پێشێ خۆ ناگرێ لەم دیدێنم دەچێت بە کاک ئادەمی وای دڵم دەیتەزێنم بێ بەڵاوێ کاک هیمداد دار سەبری دەدوێنم لەگەڵ برا خەیلانی حەماسەی ناخوڵقێنم خۆش بێ شێر خەیلانی زۆر زۆری بەخێر دێنم زۆر زۆری بەخێر دێنم. ئای عاشا دڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ بە پێش دەرکەیان داچووم دوونێ وەختی نێو ڕانێ توش هاتم بە چاو جوانێ لە ناوەندی کۆرانێ خۆ گەردەنەی نەدالیت لەبەر مۆری و مەرجانێ دەعسێکی لەبەر دابوو عەینەن پەلکی ڕیعانێ ساچی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ بۆ نایە ژوانێ شەوێ لۆی چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ خۆ ماوێشتا ئەسارێ زاکتم با کەس نەزانێ جوانێ دەستی ڕاکێشا هەستان چووینە دیوانێ دەیگۆ وەرە ئامێزم ساردە شەوی زستانێ دەستت بێخە نێو دەستم سەر لەسەر سینگم دانێ لە تەنیشێک ڕاکشاین هەتا مەلای سبیانێ نەوێرام توندی ماسکەم دەست دەکا بە گریانێ جوانی ئەو هەندە دیتیە لە سابڵاغ و بۆکانێ لەسەر نەشتێ و لە خانێ لە شنۆیە و لە لازانێ مەگەر وەک یارم جوان من ئەو عۆریانەی عاسمانێ. بۆ سیروانی زاوایە بەندە بەندی بۆ دانێ شاد بێ شێروان خەیلانی ئاغای من ئەوەتانێ بەندی بلە خەیلانیە بە سوورەتی قورعانێ من بلەم خۆش دەوێ شای بە سەپان دانانێ. دێ لە ماڵ دێ دەر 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 دێ لە ماڵ دێتە دەر دنیای دکە شەیدای دەمێژە لە دوا دوێڵم بەچەم دەردی خورمای دوانی دانەی سەرای دەیدەن لە تار و دمبک ئەو جوانە دێ بۆ شای هەینەن مانجی لێ چاردا زولفت دێن بە دوولای کاڵت وێنەی پاشای ئەو پەنجە نەزم و جوانە ئەو پەنجە ناسک و جوانەت باشە گۆریای میرزایی دەچنێ گۆرەی ئاغایی ئەسا سینگت بمبەستە هەر وەک تۆپی نەمسایی بە من وابێ تەواوە لێرە دێنێ کۆتایی شاد من سیراوایی بەو بینم بە پاشایی بەو.